مام دیلان با بزانی جمهوری ئەرجەنتینم، لەبەر خاتری میسی ئاوا لە گڕ و لە تینم، ئاوا لە گڕ و لە تینم. مۆندیالی 94 بیریە؟ نەوەڵا قوربان خۆم 96م. ئەڵێم مامۆستا میسی بەناوکەوە. خۆشماوەی کاک میسی وەکو گێلێنەی چاو ئاوای لێگەر. لەگەڵ کەشی مۆندیالە؟ وەڵاهی سەیرەکەم. سەیرەکەی؟ بەڵێ. هاندەری کوێی؟ ئەرجەنتین. ئەرجەنتین. باشە بۆ هەمووی بۆ بە ئەرجەنتین؟ هەمووی بۆ من دەمێک ئەرجەنتین. چەند ساڵە؟ ئەوەی بەبیرم بێ وابزانم. دەمێکە. لە ساڵی چەنەوە ئیتر بە تەقریبی با بڵێ لە فڵانە مۆندیالەوە؟ خۆی بەڕاستی کە من زۆر زۆر بینەری باشی میسی بووم لە چونکە من هاندەری بەرشەلۆنەم لە یانەکانە ئیتر میسی توانایەکی زۆری هەیە ومانە شتا ئازانین ئیتر لەبەر خاتری ئەوێ نا پێشتر بەڕازیل بووم بەڵام ئێستاش بۆ ئەم مۆندیالە چونکە میسی پاڵەوانەتەکەی برد 4 ساڵ لەمەو پێش، ئێستا پێم خۆشە گەر ئەرجەنتینیش کاسەکە نەبا پێم خۆشە کە بەڕازیل بیبا، چونکە نەیماڕیشم زۆر خۆشە لەبەر نەیمار. یعنی بە بۆنی ئەوەیە زیاتر کە بووی بە هاندەریان؟ یعنی هیچ شتێک نەبوو کە بۆنە برادەرێک ئەرژەنتین بێ بڵێ بە بۆنی ئەوە یان لە خێزانەکە و؟ نا وەڵا بە بۆنی کاریگەری میسی بووە لەسەر بە هاندەربوونم بە ئەرجەنتین. تا چەندێک ئەرژەنتینە ناسی؟ لە سەیا چەند؟ ئەڵی بڵێم چەند لە سا چەند نازم، بەس ئەوەی کە سەرم کرد زۆربەی زۆریانە ناسم و بینەریانم. لە سەیا چەند تەقریب؟ لە سەیا تۆ بڵێ 40. 40؟ قەینە زۆر گەورەتر. ئەوەی قەدری کەمەکە نەزانێ زۆر نازانێ. لە مۆندیالی 2022 کاتی ئەرژەنتین مۆندیالی برد. باشە. باشە کاسەکەی برد. باش. چەند ساڵ بوو کاسی نەبرد بوو؟ لە ساڵی چەنەوە بوو؟ پێم وا بێ سەردەمی مارادۆنا بوو، بەس ساڵەکەیم بەبیر نایە. هەشت نەوەکان نەبوو، هەشتاکان. هەشتا و چەند؟ 86. تەواوە؟ تەواوە. بۆ نمونە لە ساڵی چەنەوە مارادۆنا یاری نەکردووە؟ وڵی ئەو زانیاری مارادۆنام نییە، سا میسی بووتایە یان واز بێنە بۆ چەند ساڵی داهاتوو زانم، چونکە ئەو سەردەمی مارادۆنا من مناڵتر بووم بەڕاستی. مناڵتر بووی؟ مناڵتر بووم لە نێو تەمەنە بەبیرم نایە زۆر بە تەواوی. مۆندیالی 94 بیریە؟ نەوەڵا قوربان خۆم 96م. لە مۆندیالی پێشوو کێ دووەم گۆڵی یاری کۆتایی کرد؟ ئەرجەنتین و فەڕەنسا دووەم گۆڵی کامیان کام؟ ئەوەی کە ئەرجەنتین کردی. دووەم گۆڵ؟ بەڵێ. دیماریا. تەواوە. دیماریا دووەم گۆڵی. ئێستا ئەوەی مارادۆنا و نەزانی؟ ئەوەی کە لە کەیەکەوە یاری نەکردووە پێم وایە ساڵی نەوەکان بوو. پێم وایە چەند؟ نازانم. شتێک بڵێ ماوە سەر بەخۆ. ئادەی چوامە خاڵی لەسەرە. تا ئێستا دوو خاڵە. سێ پرسیار لەگەڵ دوانیانم زانی. دوانیان زانی، ئەمەیان نەزانی تێئەکەوی. باش. پێم وابێ لەوانەیە نەو ئەینی تیان ئاسانکار شتی تیان نییە؟ نەوەکان بوو ئێ چەند؟ ئێوە ئەو خۆم ئەوەم وت. 95 تا 2000 یان لە خوار 95ەوەیە. جاکە پێم وتی وەکە وەڵام. 98. دەی نەوزانی. ئەوە هین بوو. لە ئینا. 94 بوو؟ 94 بوو. 94 بوو. ئە باشە. ئەوە حەق نییە point ەکەم لێ ببڕی. ئێ بۆ کاکە؟ ئێ قەی چێکە؟ ئێ نەوزانی بوو. تۆڵی نەوەش بوو. تۆ بە دیای لەوە شەبیریەت؟ نەخێر قوربان. بەس 2002 بیریەت. 2002 بیریەت. باشە پرسیارێکی تر. لە مۆندیالی 2022 گۆڵچی ئەرژەنتین کێ بوو؟ ئەوە باشترین گۆڵچی بوو، ئێستا ناوەکەی بەبیر نییە، بەڵام نابێت لە بیرم چووبێتەوە بەڵایی بەس پیتی ئەوەڵی بڵێ. بەس پیتی ئەوە ئاسانکاری هەرە بێت یا بێ؟ نێ. مارتینێز. ئێ دەخۆ پێم وتی یانی. بۆستە. ئێ تەواو چی بۆستە تەواو. باشە لە مێژووە چێ هەڵبژاردەیەک زۆرترین بەڕازیل بردنەوەی هەبوو بەرامبەر ئەرژەنتین؟ ها لە مێژووی. تۆپی پێیە. تۆپی پێیە. خۆی زۆر زۆر دژن لەگەڵ بەڕازیلا، چونکە بەڕازیل هیچ لەو مۆندیالانەی پێشوە بەڕاستی زۆرترین کاسی بردووە و پێم وابێ بە قوترین ئەوروپیشە. بووە. ئەوروپیە. لە ئەوروپیەکانە تیایەتی؟ پێم وابێ فەڕەنسا نییە، چونکە فەڕەنسا نا، فەڕەنسا مۆندیالی 2006 بەڕازیلی دەرکرد. نازانم کوێ. بەخوا شتانە بۆ من مەبژێرە چونکە لێی نازانم. زۆر ئەجا چۆن هاتی پرسیارێ؟ من باشترم لە تۆ. نەوزاری ئێستا ئۆرەگوای بووە. ئۆرەگوای. ئەجا ئۆرەگوای کەی ئەوروپایە؟ ئێ ئەڵمانیاش. ئێ ئەڵمانیا ئێ. ئێستا بە دوو پرسیارە نەزانی. دانیەکیشیان یارمەتی مایت سیانێ دوار و نیوە زانی. ئاسانکاری هەر چایە. تۆ برا خۆ مەحکەمە نییە. باشە. ئێستا دوو نیوە زانی و دوو نیوە نەزانی. ئێستا یەکسانی. یەکسانی. باشە بۆ نمونە ئەگەر live music هەبێت ئەو شەوەی یاری کۆتاییە و ئەرژەنتین تی بۆ یەکەمی هەوڵەیات. باش. ئامادەی بچی سەیری یاریەکە بکەی یا live music ەکە بکەی؟ خۆی وەکو خۆم ئامادەم چم سەیری یاریەکە بکەم، بەڵام مەسەلەی live music یش کە گوێگرەکانم یان ئەو میوانانەی لەوێ بن بەڕاستی ئەوانیش گرنگن خۆ ئێوە یەکسەر وانە؟ بەڵام پێم وابێ مۆندیالی ئەم ساڵ لەبەرەوەی کە لە ئەمریکایە کاتەکانی زۆر ئەوە نییە، ینی کاتێک دەست پێکە من لە live music تەواو بووم. با بڵێین ساعە 8 یاریەکە. جا هەشتیش دەست پێ ناکەم بە live music، کێشە نیە دوو سەعات نییە یاریەکە؟ سێ یاریەکەش فریا دووچان دەکەم. یەکت ئەرژەنتین بیدۆڕێنێ؟ ناخۆشە لەوانەیە گۆرانی بە باشی بۆ نەوترێ. خۆ یاریەکەی؟ تۆپی پێ؟ بەڵێ. بەخوا کەم کەمە چم بەڵام بە بەردەوامی نا. بەس یارزانێکی باش بووم پێشتر. پێشتر لە کوێ یاری کردووە؟ سەرەڕم. چۆن؟ مەقسەد شوێن یاری کردن هەر یاری ینی هاوڕێیانە. ئەوە نەبوو بڵێ لە ناو تیپێکا بوو یا شتێ بوو؟ لە ناو یانەیە نەبووم بەڵام لە ناو ها برادەرانی خۆمانانە چووم یاریم کردووە. بە مناڵیش هەر یاریم کردووە. گۆرانی خۆشمەوی باوانم. ئەگەر داوای لێ بکەم کەلیماتەکانی بگۆڕی بۆ ئەوەی کە ناوی میسی و ئەرژەنتینی تیا بێت. بڵێم بڵێم خۆشماوەی کاک میسی وەکو گێلێنەی چاو ئاوای لێگەر. ئەگەر بۆ نمونە ئەرژەنتین لە دەقەی نەوەیە گۆڵی بردنەوە بکات و بیباتەوە چییە بێ لە لای تۆ؟ هەستێکی زۆر خۆشە پێم وابێ لە مۆندیالی ڕابردووشا تقریبا دەقەکانی کۆتایی گۆڵیان کردەوە. وڵا خۆشە عادەتەن لەو کاتانەی ئاخیرە چێژێکی تایبەتایەتی وانە؟ لەو نەوعانە بی کە بۆ نە گۆڵێ بکە ئەرژەنتین هاواری بە دڵی تۆ ڕێک ئەو حەماسیەمێ ڕێک. ئەگەر ڕۆژێک ببی بە سەرۆکی تۆپی پێی ئەرژەنتین چ بڕیارەکەیت؟ میسیەکەم بە ڕاهێنەر. بە یاریکردن باشتر نییە؟ ئەخی ئێستا بۆ مۆندیال ئەمە کۆتا مۆندیالێتی تر خۆ بەشداری ناکاتەوە باشترین حاڵەتی پێم وابێ بکەم بە ڕاهێنەر و بەڵام مامۆستا میسی بەناوکەوە. بەناوکەوە. ئەی باشە چ حاڵەتێک هەیە کە زۆر تووڕە بکات لە ئەرژەنتین و هەڵبژاردەکە بگۆڕی؟ ئەمساڵ لەو باوەڕا نیم بیگۆڕم، بەڵام وەکو پێم وتی پێم خۆشە بەڕازیلیش بیوا بەڕاستی پاڵێراویشە بەڕازیلی زۆر پاڵێراوە، بەڵام ئیتر ئەگەر یاری نەکردنی میسی ڕەنگە هینم بکات لە تاقەتم بکات لە ئەم مۆندیالەیە. بەتەمای حکمی تەمەنەکەیەتی نا نایگۆڕم. نایگۆڕی؟ بەڵام بێتاقەتمەکا بۆ لەبەرەوەی هاندەرێکی سەرسەختی میسی. ئەی خۆشە ئەو کەسەی کە دڵخوازی خۆتە یاری بکە وانە کاری نەکا تۆزێک وەزعەکە ناخۆش. من کۆتا پرسیارمە دوایەوە بەندەکەمەوێت. بۆ کورد لە کوردە زۆر حەزیان لە هەڵبژاردەی بەڕازیلە بەردەوام بیباتەوە هاندەری زۆرە بەڕازیل. لەبەرئەوەی بەڕازیل یەکێکە لەو وڵاتانەی کە لە پێم وابێ زۆرترین کاسی مۆندیالی هەیە و وڵاتێکی بە قوتیش بۆ ئەفسانەی زۆرە، ڕۆناڵدۆیە، دریانۆیە، کافۆیە، کارلۆسە، ئەمانە بەڕاستی هەمووی ئەفسانەن. جا پێم وابێ ینی هۆکارەکەی لە کاریگەری خۆیانە، ینی یاریزانی باشیان هەیە بەڕاستی. ئەم ساڵیش پێم وابێ نەیمارە، ڤینیسیۆس جونیۆرە، ئینجا ڕافینیایە. ئەی باشە یانی هی ئەوە نییە کە ئۆتۆمبیلی بەڕازیلی زۆر هەبوو تۆ ناوەکەیمان بیستووە؟ جوانە جوانە. جا ئێستا بەندەکەم وێ بەسەر میسی و ئەرژەنتینە. وەڵای من زۆر ڕقم لە هی لە. ئاوا لە گۆرانی ئاوایە بەڵام نازانم چی بۆ بڵێم. چیم بۆ ڕێگەکەی ئێستا؟ ئەی دەنگ و دوورە بمبینە سەیری کە چاوی شینم لەبەر چاوی جوانی ئەو بەندای مە لە کەمینم مام دیلام با بزانی جموری ئەرجەنتینم لەبەر خاتری میسی ئاوا لە گڕ و لە تینم ئاوا لە گڕ و لە تینم کاسەکەی ئەمساڵ ببا و بەسەرکەوتوو ببینم بەسەرکەوتوو ببینم. ئەی یاخوا دەنگێ خۆش بێ. من چەند وتم کۆتا پرسیارە تەسەوری واکەی ئەمساڵ کاس بەرێ؟ وەڵای پاڵێوراوە ئەرجەنتین بەڵام پێم وابێ ئیسپانیا ژەر بە هەمان شێوە فەڕەنسا ژەر بە هەمان شێوە. ئەی عێراق حەیاتەکە و بۆ کەس باسی بۆ ئاڵاکەیەتی. خۆی من وەکو هاندەر هاندەری عێراق نیم بەڵام یەک دوو یارزانی کوردی تایە و بەڕاستی من زۆر زۆر لەبەر خاتری ئەوان پێم خۆشە کاگاکام کاگاکام کە بەرگریەکی باشی هەیە ئەم ساڵ بەڕاستی یاریکی زۆر زۆر باشەکە هیوادارم لەبەر خاتری ئەو یارزانی کوردی کەشی تیا پێم وابێ ناوی یوسفە ئەویش زۆر زۆر باشە پێم خۆشە لەبەرەوان هیچ کە مۆندیال نابە بەڵام خۆشە تا قۆناخەکانی ئێ بە دنیا عەکس بۆ بردی. بۆ ناوە باشترە خۆشە شتێکی هەستێکی خۆشە. سبەی چێ بێت؟ بژی کورد و کوردستان.